ئاوانی برینێکم نازانم خۆری ئازارم لەکوێوە هەڵدێت سەری ترساوی خۆم دەخەمە بن باڵی کەشتێوانێکی نابەڵەت کەشتێوانێک لە ژماردنی شەپۆلەکان هەڵە دەکات کەشتێوانێک فەنەری چاوەکانی پێشگەیشتن دەکوژێتەوە ئێمە لە بەلەمێکی غەمگیندا غەرق دەبین و کەچی دنیاش ناڕوخێت ڤاڵانتاینەکانی ئێمە یا لە بیابانی عەرعەر یا لەسەر پەتی سێدارە وەک مەهاباد یا لە ژێر بارانی چیمیا وەک هەڵەبجە یا لە شنگال و کۆبانێ و یا لە جزیرێ و ئامەدن یا لە ناو داخی دەریادان وەکو ئیجا ڤاڵانتاینێ ڕێناکەوێت گوڵاڵە سوورەکانی ئێمەی چەپک چەپکتیان نەوەرێت دەی ئیتر دڵ چۆن ناسووتێ جان چۆن قوڵبی نەفرەت نادا چاوەکانمان چۆن نابنە گوڵاڵە سوورە نیشتیمانم وەرز دێت و وەرز ئەڕوا و ڤاڵانتاینی عەشقی ئێمە هێشتا دوورە دیاری دەستمان هێشتا ناخی وەک تەنورە هێشتا هەر هەناسەی سەردا هێشتا هەر فرمێسکی سوورە شەوان لە ئاسمانی جا ڕۆحی پەپوولە دەوەرێ ئەستێرەکان دەگەونە گەروی دەریاوە کەنارەکان بۆنی مەرگی مناڵی ساوایان لێدێ شەپۆلەکان دەنگی مرۆڤ دەخنکێنن بازرگانەکانی مرۆڤ جلی مردنمان دەدەنێ و سوار بەلەمی ونبوون و خنکانمان دەکەن شەوان ئیجا لە بەرەکانی جەنگ دەچێ شەپۆلەکان لاشەی کوژرا و بەڕێ دەکەن جەنگ لە هەموو ماڵێکدایە شین و پرسە لە هەموو گەڕەکێکدایە